سڵاوی خواتان لەبێ بەڕێزان خۆشەویستان فێرخوازە ژیکەلە و قشتۆکەکان. بەڕێزان خۆشحاڵین لە training ێک لە بریم ڕاهێنانێکی کورت و پوخت و ئەو شتانە لەگەر ئێوەی بەڕێز و خۆشەویست دایم زانین چی فێر بوون و چی فێر نەبووینەوە ئەو جۆرە بابەتانە. ئێستا لەم کورتە بابەتە کە هیچ وانەیەک نییە، هەر ڕاهێنانێکی بەسیتە، فێرە trick ە، ینی ڕاهێنانە، خۆ فێرکردنە، خۆ لێ ڕاهێنانە. چەند جار برێن ڕاهێنان؟ دوو، سێ، چار، یعنی ڕشتەشکە برێن ڕاهێنان نەبیتن تەمریناتە. بەڵێ، تەمرینات و training ە یان شتێک و بابەتێ. دەمانەوێت بانگێک مونتاژ بکەین، بانگ یعنی بزانین لەوەی کە فێربووینە. وەلو هەندێک خطواتم بڕی خۆزیاد لە بدایەتی لە بۆم ڕیک کردبان، بەس دوای فکرم لێکردوەتم با ڕیچ بکەم لە بۆ فێرخوازە قشتۆکەکان، بەشکەم ئەوانیش هەندێک فکرە و بیرۆکەی نوێ لێوەگرن، شتی جوانتری پێ دروست بکەن کە ئێمەش تووشی سەر سوڕهێنان بکەن. بەڕێزان ئەمانە هەموو cut ی ناو مزگەفتێکە بڕیتمان، هەروەکو دەزان خاومان کردوتەوە. ئێستا برێن ئەو cut انە هەموو بڕایە، با play بکەین. ئەوە خاو بۆ تۆ ئەلێرە خاو دەبێتەوە. وەکو وتمان لە speed دەتوانی برێن ئێستامە 15 سانیە بیکێ، 11 12 سانیە کورتی بکەوێت. ئەگەر بتێ خاوی شکەوە سانیەی زیاد دەکەی، هەروەک وتمە یان ئاڕدا دەگری لەسەر کیبۆرد لێکی بچێشەوە، ها کلیک لەسەرکە ڕاکێشە دەست بەرمەدە، بەم جۆرە خاو دەبێتەوە. reverse یشمانە بۆ reverse ە زۆر بەکەلک دەێت لە زۆر جێ، عکسی دەکاتەوە. ئێستا کامیرا عکس دەسوڕێتەوە. ئەها ئێستا زەین خۆتان بدەنێ بەس یەک دقە نیو دقە دەبڕۆ کاکە بڕۆ. ئەها ئێستا بەو شێوە دەسوڕێ. بەس با control Z لێ بدەین. ئەوە غازی شات، تۆ بزانام غازمان هەیە. ئەگەر غازتان نەمایە ئەنگۆ بڕۆن ناوەڵە لە جێ خوتان دانیشن، چونکی ئەوە لە کۆرانی مێ. ئێستا کامیرە چۆن دەسوڕێ؟ لە لای دەستە چە بەسەر دەکەوی. ئەگەر عکسی کەین و دەکەینە reverse، زۆر reverse یش بەکارێک دێتن لە زۆر مۆسەڵام. ئەها بەم شێوەیە عکس بووە. ئەجا هەموو cut ەکان بەو شێوە حاضر دەکەی لە بۆ بانگ. بزانە بانگەکە چەند دقێ. ئەمن ئەوڕۆ بانگێکم لە مزگەوتە زیل کرد، هەر گوتم گەمە تێستیش لە بۆ ئێوە ڕێز خۆشەویست. ئەوە بانگی مامۆستا مەلا محەممەدە، قاریەکی زۆر بەناوبانگ و لێهاتووە. بە عەجەمی بانگیدا زۆر خۆش بانگیدا. الله أكبر الله أكبر. هەستم بڕۆ نوێژی بکەن، ئەوی دەست نوێژی نیە دەست نوێژی بشوە. جا بەڕێزان ئەمە Premiere ە و هەروەکو وتمان ئەمە سەوتەکە بوو لێرە play مان کردو و ئەمەش cut ەکانی خۆیتمان کە ئەو cut انەیە کە ئەمە بڕیمانە هەموو خاوم کردوتەوە. ئەگەر زۆر خاو بوو برێن دەیکەینەوە، ئەوەی دەکەینەوە قچەک سەریعتری دەکەین و ئەو ناوبڕانەش ببڕین بە ripple delete و ئەوانە چیزاری چمەدانە نایە. و بەو شێوەیە لەگەر بانگەکەی دەچنێ دوێ بانگەکەش بە خۆی نەمەتی خاوە. ئەوجا ئێستا هەندێک فێرکاری برێن ئەوە بانگەکەیە، بەس فلتەرەشکەمان هەیە یان effect ێکمان هەیە پێی دەگوترێتن equalize یان equalizer ە شتێکی وایە، با بنووسین. زۆر ئیسفادە لێ دەکەن لە بۆ تەنسیقی ڕەنگەکان زۆر میمە. برن ئێستا لێرە جۆرێک لە تەسویرمان هەیە، لێرەش جۆرێکی ترە، ڕەنگەکان زۆر لەگەر یەکتری نایەنەوە. لەبەر ئەوەی ئێمە کە ئیشەکەمان کردی زۆر professional و دەرهێنانی فیلم و ئەوانە نییە بێن تیشتی ڕۆژی لە بۆ بگرینەوە یان correction ی color بکەین. لۆیە لە بۆ سەرەتای ئەو equalizer ەی لێدا، equalize، ئەو equalize ە لێرەکەتیە، ئەوە یەکسەر تەنسیقی ئەلوانەکان زۆر بە جوانی لە بۆ دەینیت و ئەو ڕەنگەی کەمە زیای دەکا، ئەوەی زیادە کەمی دەکا. باشە بەڕێزان، ئەها بینیتان ئێستا ئەوە بەخۆی لە ئەسڵدا لەوێن دەرێش کەسک بوو، بەس لەگەر کامیرەی وای لاتێ. با بینێ دەرەوە تەمەشای جیەتی دەرێ بکەن. بەم شێوە equalize ی لێ بدە، ڕەنگەکەی دەگۆڕیت، نشینەکەی تۆختر دەکا، سێبەری ئێرە زیاتر دەکا. و دەتوانی لە equalize لێرەش کە ئەتووە تەبرێن تۆزێک کەمتری کێوە، خاوتری کێوە. ئێستا برێن ئەگەر بیکەینە صفر هیچ نەبی بەو شێوەیە، بەس ئەگەر equalize ی لێ بدەین زۆر جوانترە. با 70ی هەڵبژێرین، ستانداردەکەی بکەینە 70. ئەوە equalize بووە 70وانە، لەوەی داماننا لەوەش بکەینە 70. زۆر okay. ئێستا ئەوە 70یە وایە. چۆن دەتوانین لەسەر هەمووی دابنین؟ هەروەکو پێشترش ئاماژەمان پێدا، لێرە دەتوانین کلیک بکەی copy، equalize copy، بێ سەر ئەمە یەکسەر copy paste ی بکەی لە بۆویش دادەنیشی هەمان equalize، یان هەمووی تەحدید بکەی، هەموو بت لەسەر هەمووی دابنیشی، control alt و V لێ بدەی. برێن لێرە ئەوە کۆپی کەین، ئەوە کۆپی، اینجا control و alt و V، یعنی بەس effect ی لەسەر ئەوانە دانێ نەک شتی تکە. یەکسەر ئەو dialog box ە دەبێتەوە، یەک effect مان هەیە equalize ە. Okay بکەین. لەسەر هەمووی دادەنیشی یان چ بکەین؟ ئەوانە ڕێگەیان دووبارە دەکەینەوە. دێ equalize لێندرێ setting ەکەت 70 دانایە، ئەگە چەند effect ش تەبی دەتوانین لەگەڵی کۆپیکەین. Save preset ی لێدەی و یەکسەر لە preset save دەبی و بیدەیەوە هەمووان. بەس لە هەمووی سەریعتر چییە؟ Control Alt و V و OK لێدە، بە ناوی خوای لەسەر هەموان دادەنیشی، هیچ موشکیلەیەکی ئەو تۆ نامێنێ کە شایانی باس بێ. جا بەڕێزان خۆشەویستان، گوڵەباغەکانی دەوری باخچەی ماڵی ئێمە ئێستا ئەمە equalize ئەوەکەمان دانا، فلتەرەکەمان لێدا، تقریبان لەسەر هەمووی دانیشتێ، ڕەنەوەکەش گۆڕایە بووەتە کەسک سەوز green، نازانم بە فارسیش پێ دەرێن سەبز. بەڵێ، جا بەڕێزان خۆشەویستان، ئێستا ئەمە ڤیدیۆمان حازر کرد. ئەمن یعنی تەریقەچ نوێ بەکاردێن، یعنی دەتوانین text text بنووسین لەگەر الله ئەکبەرەکەی، بە سەوتەکەش لە ژێری دابنین، برین تۆزێک ئێرە فراوانکەین. الله. بەم شوێ text text بنووسی. بەس من لە یوتیوب گەڕام، بانگەکی زۆر خۆشم دیتۆ، text ەکەم زۆر بەدڵ بوو، چونکەم ئیشم بە سەوتی نییە. ئێستا ئەمە بانگەکەیە، ئەگەر زەینی خۆ بدەنێ ئەلێرە الله اکبر الله اکبر، God is great، God is great، یعنی خوا گەورەیە، خوا گەورەیە. بە ئینگلیزیش نووسرایە. چۆن ئیستفادە لە text ی ئامادەکراو بکەین؟ چونچێ نارێم کاتێک کە تۆ مونتاژ دەکەی شەر نییە هەموو شتەکان بە خۆت بکەی، شتە چیلۆی بینە، شتە چیلۆی بینەوەی لە بەرنامە بینە. ئێستا ئێمە با ئیستفادە لەو ئەمەیە بکەین، لەمە لەم چێ لەم الله ئەکبەرە بکەین، وانە بە الله ئەکبەرەکە وەگرین، بزانین لە چێ ڕادەست پێ دەکا. ئێستا لێرە یەکسەر zoom ی کەین، zoom ی کەین هێدی هێدی. ئەمە training ە، دەرز نییە، یعنی training ە، ڕایێنانە. زۆر OK، بە ئەلێرە هەڕاست داخل لەبی mark in ی کەین، با بڕوام. الله أكبر الله أكبر. ئەمە بانگەکەیە، با تۆزێک خێراتری کەین. ئەها تەمەشای فلتەرە جوانەشی لێ درایە، لەگەر ئەوەکەی دەڕوا. هەموو ئیستفادە لەمانە هەمووی دەکەین ئێستا. ئێ با بڕوا. ئێ یەک دوو frame بگەڕینەوە. لەسەر کیبۆرد دەتوانی سەهمی لای چەپ لێ بدەی. ئێ ئەوەندەی دەبڕین، بەس ئیشمان بە چییە؟ بە سوورەکەیە، ئیشمان بە سەوتەکەی نیە، چونکە سەوتی خۆمان هەیە. مامۆستا مەلا محمد خۆش بانگی دایە، بەڕاستی دەرەجەیەک بانگی دایە، خوا پاداشتی بەخێری بداتەوە ئیشاءاللە. با دابنێین. الله. بەس تەمەشا دەکەی ئەو بانگە هیچی نابتە ئیمە، یعنی هەمووی دەبتە ئەو برادەرەی لێرە نووسرابێ سەوتی حاجی بی ئازار الجلو حلو، نازانم شتە چوان نووسرایە. ئەمە ئێستا بەس پێویستمان بەو ئەڵڵاهو ئەکبەڕەیە. کێ دەزانین چ بەکار دەێن؟ دێ ئەڵا تا سێ سانیەی ناڵە تا پێنج دەژمێرم، کێ زیرەک بیتن ئەو دەرەجەیەکە و لەو وانەیە یەکەم دەبێتن. کێ دەزانی چۆن بتوانین بەس ئیستفادە لەو text ەی بکەین؟ یەک بە چ فلتەر و effect ێک؟ یەک، دوو، سێ، چار، پێنج. دەمزانی، دەمزانی هەمووتان دەزانن، فشەتان بە وەزعەکەی دێ. بێگومان ئیستفادە لە crop ی دەکەین. Crop مسیبەت وشی خۆی نییە، مارۆدان نییە، یەک کەتەرە هەرچی بدەیتە بەردەستی لۆت کەل و پەل دەکا. ئەو crop مان دانا، ئێستا crop مان هاویشتە سەر ئێرە. با بچینەوە سەر ئەم ڤیدیۆیە. هەروەکو دەبینین ئێستا ئێمە ئەو ناوی ڤیدیۆیەکەشە و بە برای خۆم، بە بەڕێزان، بە خۆشەویستان بڵێن ئێمە crop مان هەیە. Crop ئەلێرە crop ی دابگرە لەسەر بە تێدەڵ تێدەڵان دابگرین. ئێستا دەتوانین بە ماوس crop ی کەی. ئەها ڤیدیۆ خۆمان بە دیار کردەوە. اللهم صل على سيدنا محمد. ئەوە ڤیدیۆ خۆشن وە دیار کردەوە، یان تێدەڵکی دابگرین ئەلێرە وا نووسرا ئەوە left لای چەپە، top لای سەرەیە، right لای ڕاستە، bottom یش یعنی لای بنەوەت لۆ دەبڕی. ئێستا با ئێمە لە top بینە خوارێ. ها بە top دێتە خوارێ. بەس ئەم حازم لە ماوسی ئێستا بە ماوسی، بەس ئەو هەر لە بۆنگۆ بەو شێوە بڕینەکانی خۆمان دەست پێ دەکەین. با تێدەڵکی لێ بدەین بە ماوسی بینین و ببین، لەوانەیە ڕەنگە خۆشتر بی. ئێستا ئەو بانگەی دەبڕین. ئەو بانگەی دەبڕین بەس ئیشمان بە بانگیە بابەکەی بابم بەس ئیسمام ئیشمان بەو text ی اللە اکبرێن پێویستمان بە هیچی تر نییە ئەمە لۆ خۆمان دابنێینەوە بەبێ ئەوەی هەر کەس هەستیش پێ بکە کە اللە اکبرە لەش ڤیدیۆیەشکە هاتیە یانی بە سیغەکی وا دایدەتاشین نییە کابرا بە خۆی نەناستووە برێ کە ئەنەهو ئی منە هەروەکو بەلقیس کە چووە کۆشکی حەزرەتی سلێمانی گۆتی ماشەڵا کۆشکە چەند بە ئی من دەچی بەس هەر ئیویش بوو بەس دەستکاری کرابوو جا بە ڕوخسەتان یەک دەقە با فڕەکی لەو کۆکاکۆلایی بدەم ئەوە ڕێکلام نییە و سپۆنسەریش نییە هیچم وەرنەگرتووە لە بەرامبەری. بێنگۆ ناخۆش زۆر خۆش بوو ئێ ئەوە الله اکبر ئێستا لەگەر خۆمان لێکی دەدەین و ئەوەی دەکەین لەگەر الله اکبری خۆمان ئیشی لەسەر دەکەین. ئێ ئەوە crop مان لێدا جا بەڕێزان خۆشەویستان عەجایباتی crop ی هێشتان زۆر مایە با تۆزێک text ەکە گچکە کەینەوە یەکجار ئەوها گەورەش لەوانەیە قسە قەبیح بیتن بە ئیشی زۆر ئەو بەڕێزان دەچی کە لە سەرەتای ئەم مەوزوعانەنا یعنی با ئەمە قچەکەەوە بکەین وە نییە خۆ ئەمە professional ن ئێستا هەر هەمومانە تا وانەی چەند چوینە 28 29 چوینە ینی زۆر ڕۆیشتینە بەڕاستی گەورەش بقینە بابە و شێوە بیتن دوای لە قۆناغی دووەمی لە قۆناغی دووەمی crop ی دێن چدا دەگرین بەڕێزان ئەو zoom ەمان هەیە ئەو zoom ە بە هیچ نەوەکی ئەو zoom ەی داناگرن لێرە ئیشمان پێ نییە ئەوە چ دەکا ئەو ئەوەی کە تو crop ت کردێت لۆت fit دەکاتن یعنی لۆت fit مەرەگە دەکا و پڕپڕی دەکا دێینە خوارتر چمان هەیە edge feather مان هەیە edge feather زۆر جار لە Photoshop یش بەکاردات ئەگەر ئێوەتان هەبیتن ئێوەتان لەسەری هەبیتن جا ئەم edge feather ەی دادەگرین لەوێن دەرێ text ەکەی ئەوەی کە بڕیتمان چار دەورەکەی مغەوەش دەکا focus دەکا میکس دەکا پەرش و بڵاو دەکا کەتوپەت دەکا شتێکی لۆ بابەتەی لێ دەکا زۆر زۆر میمە بینیتان ها میکسەکەی زیاتر کرد چەندی زیاد بکەین زیاتری دەکا بەم شێوێش بۆ ناوەوە دەیکا یعنی ئێستا تو دوو feather ت هەیە یەکەمیان بۆ لای دەرەوە دووەمیان بۆ لای ناوەوە دەستە چەپ بۆ لای چێن دەرەیە ناوێ دەستە ڕاستیش بۆ لای دەرەوێ جا ئەوەی ئێمە ئێستا لێرە حالیان پێویستمان پێیتی لۆ چێن دەرەیە لۆ لای ناوەوەیە ها ئاگاتان لێ زۆر زۆر جوان feather ەکەی کردو و هەروەها هەشتا دەتوانین position ەکەی بهێنینەوە چێن دەرێ بێتە ناوەڕاستی شاشەی و ئینگلیزیەکەش مایە ئەگەر ملاحەزەی خۆتان بدەنێ و لە crop ی ژەتانی زیاد و کەمی بکەیەوە برێن ئێستا برێن crop ی لۆ زیاد دەکەیەوە بەو شێوەیە feather ەکە دەستە دەر یان دەتوانین کەمتری بکەوێ ئێستا برێنە لای سەرێ زۆر کەمتری کەینەوە بەشێک لە الله ئەکبەرەکەی نەبڕیتن بەس تەواو میکسەکی جوانی کرد یعنی میکسەکی کردە ئەرێ لۆ تێدەڵکی لێ نەدەین ها بینیتان فەرقەکەی چەند زۆرەکە تۆ edge feather ەکەی دادەگری ئەوە لۆ لای ناوێت بینین بینین ئەڵا وەک بڕەکە بمینێ بەس با میکس بی قەیناکە دەخیندرێتەوە زۆر بە جوانیش لەو لایش بایشتان بێتن ئەلفەکە بکەویتە دەرەوە ئەویش کەتە دەرێ لەو لایەش باندەشکە بێتن ئاڕ برێن ئاڕ نا برێن ڕائەکەش بەس ئینگلیزیەکە با وازح بی ئینگلیزیەکە دەتوانین زیاتر وەی لێ بکەین هەبی بەو شێوەیە بینیتان بەڕێزان ئێستا والله ئەکبەرە چێ بڕوا دەکە ئەو لە ڤیدیۆیشکاتی کەس نازانێ هەموو دەرێن وەڵا لۆی دان میکسە چی بدەینێ control D لێ بدەین control D ئەو میکسەکەمان دایە ئەلێرە cross dissolve مان دایە ئێستا با لەگەر وی لەگەر مامۆستا محمدی لەگە دەنگی وی بێ. اللە اکبر اللە اکبر. ئێ لێرە cut ی کەینەوە ئێستا ئەمە هەمان ڤیدیۆ هەمان فلتەریشی وەرگرتیە چونچێ cut مان کرد با ئەمە ببەینە ئەملاتر لێرە دیسان control D لێدە میکسەکی دەداتە وێندەریش. دەتوانی خاوتری کەیەوە میکس دونێ خیندمان دابگرە فلتەرەکەی یان برێن effect ەکەی یان برێن transition ەکە بە ئەها دیتان بە jump هات control D لێدا با بە میکس بێ جوانترە. دەتوانین دە چتریش بێنیتە پێش. اللە أكبر الله أكبر. ئێ ئەمە تۆزێک زیادە دەهێنینە پاش لەگەوی با تەواوی کەین. اللە اکبر اللە اکبر. ئێ هەتا ئێرەیە جا بەو شێوە بەو شێوە دەیبڕی و دەچیە دوێ هەتا ئاخیری و ئەو crop ەی ئەو crop ەی کە دروستیشمان کرد بڵێن ئەو crop ە دەدێ هەموو ڤیدیۆیەکان بەو تەریقانە کە پێمان گوتن کو crop دەگوازنەوە بە کۆپی بە control alt و V بە هەر شێوەیەک یان بە خەزنکردن دەچێت دوێ تاوەکو بانگەکەی تەواو دەکەی ئێمە لە کۆتایی بانگ بە ئێوەی بەڕێز و خۆشەویست شاد دەبینەوە تا training ێکی تر بە خۆتان دەسپێرین خواتان لەگەڵ ئاگاتان لە خۆتان بی دەرێن کۆرۆنا هەیە و ئەوانە ماسکوشتی بەستن یان ئەگەر قەناعەتیشت پێ نییە مەبەستە هەموو شتێک بە قەناعەتە قەناعەت پێیە double ماسکی ببەستە خواتان لەگەڵ subscribe لەبید مەکەن لە یاد مەکەن خواحافیز. اللە اکبر اللە. اکبر. الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر. الله.